پێکەوە دەچینە خزمەتی یەکێک لە داستانە پڕلەپەند و ئامۆژگاری عیرفانیەکانی مەثنەوی مانەوی. بۆمان دەگێڕێتەوە مەولانا کە پادشا دەیەوێت پێشبڕکێ یەکساز بکات و جوانترین تابلۆ خەڵات بکات. هەر بۆیە ئەم پێشبڕکێیە لە نێوان ڕۆمیەکان و چینیەکاندا. ڕۆمیەکان چینیەکان سەرەتا داوای کۆمەڵی ڕەنگی جیاوازی زۆر زۆر و بێشومار دەکەن لە پادشا. بۆیە هەموو ڕەنگەکانیان بۆ بدێنن و دەست دەکەن بە نەخشاندنی تابلۆیەکی زۆر ناوازە و فرە ڕەنگ و فرە جیاوازی. چەندین ڕۆژ خەریک دەبن، بەڵام ڕۆمیەکان سەرقاڵی هیچ یەکێک لە تابلۆکە نابن و داوای هیچ ڕەنگ و هیچ جیاوازیەک نابن بۆ تابلۆکەیان، بەڵکو بەردەوام ڕۆمیەکان خەریکی پاککردنەوەی ئەو دیوارن کە قەرارە تابلۆکەی لەسەر بکێشن. چینیەکانیش لە دیوارەکەی ئەو بەرەوە بەردەوام خەریکی جوانکردن و ڕازاوەکردن و بەکارهێنانی ڕەنگی جیاوازترن لە نێو تابلۆکەیاندا. بۆیە ئەو ساتە نزیک دەبێتەوە کە پاشا دێت و ئەو تابلۆیەیان هەڵدەبژێرێ کە جێگەی سەرنجی خۆیەتی. بۆیە لەو کاتەدا پادشا دێت و دەیەوێت سەیری یەکێک لە تابلۆکان بکات. چینیەکان پەردەدا دەدەن لەسەر تابلۆکەیان و یەک دنیا جوانی و جەماڵ و ڕەنگ و نیگاری سەرسام کرد دەردەکەوێت. بۆیە پادشا سەرسام دەبێت و دەڵێت عەجەب تابلۆیەکی جوانتان نەخشاندووە. بەڵام لە دیوارەکەی ئەو بەرەوە ڕۆمیەکان کە هیچ ڕەنگێکیان داوا نەکرد و بەکار نەهێنا پەردەلا دەدەن و دیوارێکی پاک و صافیان ئامادە کرد و لەگەڵ لادانی پەردەی دیوارەکەیان پادشا دەبینێ تەواوی وێنە جوانەکانی ئەو تابلۆی کەچینیەکان کێشاویانە لە نێو تابلۆی ڕۆمیەکاندا بە ئەو پەڕی درەخشانتر و جوانتر و ناوازەتر دەردەکەوێ و خۆی دەنەخشێنێ. بۆیە پادشا سەرسامتر دەبێ بە تابلۆی ڕۆمەکان و پێیان دەڵێت بەڕاستی سەرم سوڕما لەم جوانی و ڕازاوەیەی لەم هونەرە جوانە قوڵەی کە ئێوە لە دروستکردنی تابلۆکەتاندا بەکارتان هێناوە. دەیەوێت پێمان بڵێت لە عالەمی مانەویەت و عیرفاندا گرنگ پاکردنەوەی ئاوێنەی دەروونە. هەر کەس ئاوێنەی نەفس و دەرونی پاک بکاتەوە، هەر کەس بە ئاوی ئیمان و ئەوین و مەحەبەتی ئیلاهی بیشوات، ئەوە نووری خودا بەردەوام بەڵێنی خۆیەتی لەنێو ئەو دڵەدا کوچە بە کوچەی نەفسی ڕووناک دەکاتەوە. کەواتە کارە گرنگەکەی مرۆڤ ئەوەیە کە ئەم نەفسەی بەردەوام بەرەو پاکی و جوانی و پاکردنەوە بە تەزکیەی بکا، گەشە بە سیفاتی حەمیدەی بکات و ئەو سیفاتە ذەمیمانە و خراپانەیشی کە هێتی ئەو خوا خراپانەی بەردەوام بەرەو لابردن و گسک لێدانی بدا. ئەوانەی کە بێگانەن بە نەفس و دەروون و ڕۆحی بەردەوام خەریک بێ بیان باتە دەرەوە. ئەی مرۆڤ، دەبێت نەفست وەها تەربیە بکەی، دەوێ ئەم نەفسە وەها تەربیە بکەی کە عالەمی زاهیر و باتینت وەک یەکی لێبێ. ڕاستە کارەکە دژوار و کورس و سەختە، بەڵام تاریکی و ڕووناکیت وەک یەکی لێبێ. زاهیر و باتینی نەفست و خواستەکانت وەک یەکی لێبێ. ئیتر تەنهایی و نێو قەرەباڵخی و خەڵکت وەک یەکی لێبێ. لەو ساتە تەنهایی و تاریکاییانەدا کە تەنها و تەنها خودا حزووری هەیە و خەڵکی لێ نییە، دەبێت وا مامەڵە بکەی کە خودا ئامادەگی تەواوی و ڕەقیبی و شەهیدی تەواوی لە نێو دەروونی تۆدا هەیە.